هەرچەندە حکوومەتی ماوەبەسەرچووی هەرێم لە جێبەجێکردنی ئەرکەکانی بەرامبەر هاوڵاتیان شکستی هێناوە و ڕێژەی خزمەتەکانی هەمیشە لە کورتهێناندایە، بەڵام دەسەڵاتدارانی هەرێم ماوە ماوە تۆمەت ئاڕاستەی هاوڵاتیانی هەرێمی کوردستان دەکەن و پێیان وایە ئەرکەکانی پارەدان بەرامبەر حکوومەت جێبەجێ ناکەن. دوایین جار مەسرور بارزانی، سەرۆکی کابینەی ماوەبەسەرچووی هەرێمی کوردستان، لە میانی دانانی بەردی بناغەی وێستگەی وزەی خۆری هەولێر ڕایگەیاند، حکوومەت دەتوانێت کارەبای 24 کاتژمێری دابین بکات بە مەرجێک هاوڵاتیان بەرپرسیارێتی خۆیان جێبەجێ بکەن و پارەی کارەبا بدەن. بارزانی ڕوو دەکاتە خەڵکی کوردستان و دەڵێت، ئەو پارەیەی دەیدەن بە مۆلیدەکان لەوەش کەمتر بدەنە حکوومەت ئەوا دەتوانن خۆیان لە چەند سەرئێشەیەکی وەک دەنگی مۆلیدە، بۆنی گازوایل و پیسبوونی ژینگەی گەڕەکەکانیان بە دوور بگرن. ئەو قسەی بەرپرسێکی هەرێم لەو ڕووەوە سەیر و جێگەی تێڕامانە کە هیچ حکوومەتێک لە دونیادا بە مەرج و حیساب و کتابی پارە خزمەتگوزاری بۆ هاوڵاتیانی دابین ناکات، دابینکردنی خزمەتگوزاری ئەرکی سەرشانی حکوومەتە و پێویستە بێ مەرج بێت. لەلایەکی دیکەوە ساڵانێکە خودی حکوومەت بۆ پڕکردنەوەی ئەو چاڵە داراییانەی بۆ خۆی دروست کردووە، پەنای بۆ چەندین رێگەی جیاوازی نایاسایی و ناشەرعی بۆ کێشانەوەی پارە لە هاوڵاتیانی هەرێم بردووە، دیارترینی رێگەکانیش دەستبردن بۆ سندوقی خانەنشینی، خاڵیکردنەوەی سندوقی هاوکاری نەخۆشخانەی شێرپەنجە، پاکتاوکردنی تەواوی پارە هەڵگیراوەکانی نێو بانک، پاشەکەوتی چەند ساڵەی مووچەی فەرمانبەران، نەدانی پارەی سەرمایەدار و کۆمپانیاکان، زیادکردن و دووپاتکردنەوەی چەندین جۆری باج و ڕسومات، هەر بۆیە ناکرێ لە لایەکەوە پارە لە هاوڵاتیان بکێشێتەوە و لە لایەکی دیکەشەوە گلەیی نەدانی پارەی ئاو و کارەبا بکەیت. هەر حکوومەتێکی دونیا کاتێک ئەرکی خۆی وەک پێویست جێبەجێ دەکات، ڕاستەوخۆ ئینتیمای نیشتیمانی و هەستی بەرپرسیارێتی لای هاوڵاتیانی زیاد دەکات، ئەوەی لە هەرێمیش دەگوزەرێت دەرەنجامی ساڵانێکی دوورودرێژ حوکمڕانی نادروستی پارتی و یەکێتی و بەکارهێنانی تەواوی سامانە نیشتیمانیەکانە بۆ بەرژەوەندی کەسی و بنەماڵەیی و حزبی خۆیان. ئێستاش کە دەسەڵاتدارانی ئەم دوو حیزبە دەیانەوێت دەستی نائەمینی شکستەکانیان بە هاوڵاتیاندا بسڕن و خەتای ناکارامەیی و بێتوانایی بەڕێوەبردنیان بخەنە ملی هاوڵاتیان، ناتوانن و تۆپی خەتا بەرەو گۆڵی خۆیان گلۆر دەبێتەوە.